بەڵێ مردن موسیبەتە بۆ ئەو کەسانەی کە پەنا بەخوای گەورە جوابی مەلایکی ناو قەبر نادەنەوە. پرسیارەکان ناو قەبر ڕوون و ئاشکرایە لای خەڵکی. پەروەردگارت کێیە؟ چی دینێکت هەبوو لە دنیادا؟ سەبارەت بە محەممەد صلی الله علیه وسلم چی دەڵێی؟ ئەمە پرسیارەکانی ناوگۆڕە. ئەم سێ پرسیارێ چوارەم و پێنجەمی نییە. خوای گەورە زمانمان پاراو کە. ئا لەو کاتەدا کە تۆ دەمریت، من دەمرم، هەر کەسێک لە ئێمە دەمرێ، هەموومان سوێن بەخوا یەک بە یەک ئەو پرسیارە لە پێشمانە. مەڵێ ئەمڕۆ من دەزانم. گرنگ ئەوێ ناو قەبرا بزانی. ئەمڕۆ گرنگ نییە. هەزارەها کەس ئەمڕۆ دەزانێ بەڵام لە قیامەت دەڵێ نازانم. ئا ئەوە موسیبەتە کاتێک کە ناتوانی پرسیاری مەلایکەکان جواب دەیت سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ ئەو دوو مەلایکە کە پرسیاری لێکن خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم کاتێک کە ئەو ئینسانە نازانێت جواب داتەوە زمانی لاڵ دەبێ ئەو مەلایکە دەڵێن قەت نازانی قەت نەزانی یاخوا قەت نەزانی جوابی مەلایکە بدەیتەوە یاخوا قەت نەزانی کێ پەروەردگاری تۆیە چ دینێکت هەبووە کێ ڕەسوڵ و پێغەمبەری تۆیە صلی الله علیه وسلم یاخوا قەت هەر نەزانی و هەر نەشزانیوە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەفەرمێ پێی دەوترێ نازانیت ثم يضرب يضرب بمطرقة من حديد نعوذ بالله ضربة بين أذنيه فيصيح صيحة هەر دوای ئەوەی کە وتی نازانم نازانم کێ پەرودگارم بۆ لە دنیا یەک چەک ئاسنێکی چەکوژێکی زۆر بە قوت و بەهێز کە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەو چەکوژە بەدەست مەلایکەیەکەوەیە سەلامی خوای لەسەر بێ ئەگەر بیدا لە شاخێکی بەرد و تاوێ ئەو شاخە کاتە خۆڵ پەنا بەخوای گەورە بە هێز و قوتی خۆی ئەو مەلایکەیە لەناو ئەو قەبرەدا ئەکێشێ بە نێوان هەردوو چاوی ئەو ئینسانەدا بینی هەردوو گوێی واتە ئەم ناوچاوانە پەنا بەخوای گەورە قەت نەزانی لە دنیادا خوات نەناسیوە ئەمە مصیبەت مەلایکی خوا عەزابت بدا بە چەکوژێک لێت بدا شاخی تاوێر و بەرد بەرگەی ناگرێت ئەبێ من و تۆی زەعیف و لاواز چی بکەین بۆ قیامەتمان مردن مصیبەتە بۆ بەدبەختێکی ئاوا کە وەڵامی ناو قەبر نازانێ کەواتە بە ئاگامان لە خۆمان بێت خەڵکی گەڕاوەتەوە یان نەگەڕاوەتەوە ئەوەی خواناس بێ جیاواز ئەوەی خوانە ناس بێ بەخوا چەکوژەکە دەخوات بەخوا قەبرەکە گۆڕۆشاری دەدا و پەراسۆکانی پەنا بەخوا تێکەڵاو دەکە ئەمە مصیبەتە کە لە دوای مردنت ناتوانانی وەڵامی مەلایکە بدەیتەوە سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێت قیامەتی تۆ خۆشی قیامەتی تۆ ناخۆشی قیامەتی تۆ بەسراوە بۆ سێ پرسیارەوە ڕزگارت بێ ئیمتیحانەکە سەرکەوتوو بی بۆ خۆت بەختەوەر دەبی ئەگەر سەرکەوتوش نەبی بۆ خۆت تووشی نەگبەتی و نەهامەتی و بەدبەختی دەبیت بۆی خۆتی بۆ ئامادەکە هەمومان بخوا لە پێشمانە.